ئەمڕۆ ڕۆژێکی ساردە، 12 پلە لە ژێر سفرە لە پیاسەیەکا بووم. ئیتر بیر و خەیاڵم لای ڕۆمی بوو، هۆنراویکی ئەوم بەبیراتەوە کە هۆنراوەکە وا دەست پێیەکە. ئەڵێ بەدوای خوادا ئەگەرام کەچی خۆم بینیەوە، و بەدوای خۆم ئەگەرام کەچی خوام بینیەوە. تەبعاً ئەمە زۆر زۆر سەختە بۆ کەسێک کەوە قوڵ نەبووبێتەوە لە عیرفان، لە ئەدڤایتە نۆندوالیتی، لە فەلسەفە هەرە قوڵەکان، چونکی ئێمەوە بەرنامە ڕێژکراوین لە مناڵێەوە کە خوا کەسێکە لە شوێنێکە، یعنی واتە خوامان کردۆتە کەسێک، خۆی خودی وشەی خوا، تەنها وشەیەکە تێگەیەندراوی. ئەگەر نا خوا دەتوانی پێی بڵێی بوون، پێی بڵێی گەردوون، پێی بڵێی ئاگایی، هەر ناوێکی لێدەنێی ئەوەی کە هەیە، هەموو شتێک خوایە بە تۆشەوە، بە هەموو شتێکەوە. بۆچی ئینسان کاتێک کە بەدوای حەقیقەتە ئەگەڕێوادەوا، بەدوای خوادا، بەدوای ئەم دنیایە چییە، بەدوای ئەم حەقیقەتانە ئەگەڕێ، کەسی خۆی ئەبینێتەوە، ویا بەدوای خۆی ئەگەڕێ خوا ئەبینێتەوە کە تۆ چێی، تۆ چیت. ئەم بوونە، ئەم ئاگاییە، ئەمەی کە هەیە، خۆ چەند شتێک نییە، تەنها یەک بوونە، یەک ئاگاییە، یەک گەردوونە، هەر ناوێکی تۆ لێدەنێیت. حەز دەکەی تۆ پێی بڵێی خوا یەک خوایە، خۆ دوو خوا نییە، هەر ناوێک تۆ لێی دەنێیت. ئەمەیە کە هەیە، حتا گە بڵێی یەکیشە زۆرە، تەنها ئەمەیە کە هەیە، هیچ ناوێکی نییە. ئەم دنیایە کە هەیە، کاتێک کە ئەم ئاگاییە، ئەم بوونە، ئەم خوایە، هەر شتێک تۆ ناوی لێدەنێی، کە تەنها خۆیەتی، ئیتر تەنها خۆیەتی، هیچ کە نییە. کاتێک کە ئەم بوونە پەخشە بێ، خۆی پەخشەکە، چۆن هەندێک ناوم لە بیست هۆشتێکی بە کوردی تاوس و ئابزان پێیڵێن تاوس، ئەی بینی لە ناکاو خۆی پەخشەکە، هەموو شتێکی زۆر جوان پشانە لەوانە. سری ئەم بوونە ژوا بکە، ئەم ئاگاییە کاتێک کە خۆی پەخشەکە، کاتێک خۆی بڵاوە کاتەوە، ئەبێت بەم هەموو شتە، ئەبێت بە من، بە تۆ، بەدار، بە درەخت، بە ئاژەڵ، بە ئاسمان، بە هەسارەکان، هەرچی هەیە، ئەوەی کە شاراوەیە و بۆ چاو ئەوەی کە شاراوە نییە، ئەوەی کە دیارە و ئەوەی کە دیار نییە، ئەوەی کە نایزانیت و ئەوەی کە دەیزانیت، هەر هەمووی ئەمەیە. باشە، ئەگەر ئەمە هەر هەمووی لە خۆیەوە پەخش بووە، کەواتە تۆ چێیت. کاتێک کە خۆی پەخشەکە و ئەبێ بم هەموو شتە، نەزانی ڕوو ئەدا، واتە نەزانی، نازانیت، واتە چێ نازانێت، هەر خودی خۆیەتی کە تۆیت، کە تۆ پێی دەڵێ خوا، واتە نەزانی. چونکی ئەگەر زانیت، تۆ نامێنیت وەکو کەسێک، ئەویت. بۆیە هەر لە خۆشیدا، وەکو تۆ، وەکو دارێک، وەکو درەختێک، لە گەشەکردنی توخمەکان لەوەی جوێ لێبێ کە هەموو شتێک بەرەو پێشەوە ئەچێ، واتە لە تۆدا، لە درەختێکدا، لە هەموو شتێکدا بەدوای خۆیدا ئەگەڕێ. ئەم گەڕانە چییە؟ لە تۆدا، لە برستین ئاستا کە بەدوای خۆیدا دەگەڕێ. واتە کاتێک کە هەمووی ئەچێتەوە ناو خۆی، ئەمە گەڕانە بەدوای خۆی، لە تۆدا زووترە ئەگات بەخۆی، لە یەکێکدا درەنگتر، لە یەکێکدا زۆر زۆر درەنگتر. کەواتە کاتێک کە بوون دەچێتەوە باڵیەک، ئەمە یەک بوونە، واتە هەموو ئەوەی کە پەخش بۆ و جیایە ئەسێتەوە ناوخۆی، و کاتێک کە جیایی دروست دەبێ، پەخشە بێ دووبارە. ئەمە لە هەتا ئەبەت هەروایە، دیای و دەچێ، بەردەوام بەردەوامە. بەڵام هەر کاتێکی کە پەخشەکە تەواوە بێت، تۆ ئەویت، ئەویش تۆیت. کەواتە چیە ئەگەڕێ؟ چیە ئەگەڕێ؟ هەر خۆیەتی. کاتێک تۆ کە ئەگەڕێ بە دوای حەقیقەتە، لە کۆتایی کە لە ناختە شی بووە، کەوا بۆت ڕوو نەبێتەوە، کەوا تۆ ئەویت، تۆ هەموو شتێکیت. بەڵام کەچی نمایشەکەش هەر هەیە، وەکو جەستەیەک،
بەڵام لە نەناوت ئەزانی تۆ هەموو شتێکیت. ئەم شیعری ڕۆمی زۆر زۆر قوڵە، زۆر زۆر قوڵە. بۆیە بۆ کەسانێک ئەگەر پابەندی هەندێک ڕێبازیکیان هەبێت سەختە ئەمە قبول کردن چی پەروەردەکەی وابووە، بەڵام بخۆشتان دەزانن ڕۆمی عارفێکی گەورەی ئیسلام بووە، لە سەرەتا زۆر زۆر بە توندی ئاینی گرت بوو، بەڵام کە شەمسی بینی و تێگەیش لە بنەمای ژیانسیە. ئیترەوەندە باسی ئاین ناکە و نەبێ ئاین وەکوو شتێک من بڵێم خراپە، ئاین تەنها سەرەتایەکە بۆ تێگەیشتن. من باسی ئەم ئاینی ئەمڕۆ ناکەم کە دیعای بۆ دەکرێ. ئاین لە بنەمادا خۆ ئاین هەر ئیسلام یا ئاین زۆر ئاین هەیە لەم دنیایە. بۆیە ئەگەر یەکێک بێوێ بگا بە حەقیقەتی حەیات، دەبێ هەموو ئەم شتانە بەلا بنێ، قوڵتر بێتەوە لە ژیان. خوایەک دروست نەکا لە شوێنێک و بڕیار دەدا، خوا هەموو شتێکە هەرچی هەیە خوایە بە تۆ بە هەموو شتێکەوە. تەنها ویستم ئەم سنووشێتان بۆ باسکەم ئەمڕۆ. هیوادارم سوودی لێ ببینن. من دائیم دووبارەی دەکەمەوە لە ڤیدیۆیەکانم. ئەمە تێگەیشتنی منە بۆ ژیان، ئەمە حەقیقەتێکە بۆ من. تۆش بەدوای حەقیقەتی خۆتا بگەڕێە، چونکی ناکرێ من بڵێم ئەم حەقیقەتە دەبێ بۆ هەموو کەسێک بێ باوەڕم پێ بکە، ئەمە ئەم شتە بوونی نییە. هەتا لە ناخی خۆتا تۆ ئەم حەقیقەتە نەبینیەوە قسەکانی من وەکو هەر نووسینێچکەیە. تەنها من ڕوونکردنەوەکەم چاوەڕێی شتێک نیم ئازیزم. هیوادارم سوودتان بینی بێ. کاتێکی خۆش.